چۆنیەتی بەکارهێنانی ئەپلیکیشنی بازاری ئۆنلاین هەنگاوی یەکەم دروستکردنی ئەکاونتە لە ئەپلیکیشنی بازاری ئۆنلاین سەرەتا چی تەبەشی ئەکاونت پاشان لۆگین ڕەجیستەر ژمارەی مۆبایل و ناوی خۆت ئەنووسیت پاشان چاوەڕێ ئەکەیت تاوەکو کۆدەکەت بەدەست ئەگات لە پاش کلیککردن لە ڕەجیستەر کۆدەکەمان بەدەست گەشت ئەکاونتەکەمان دروست بوو ئەو شێوەیە کە داوا کراوە زانیاریەکان پڕ ئەکەینەوە و پاشان کلیک لە سیڤ ئەکەین بۆ داخڵکردنی ئەدرێس بۆ ناردنی داواکاری سەرەتا کلیک لە سپێشل ڕیکوێست ئەکەین پاشان کلیک لە نیو ئۆردەر ئەکەین سەلێکت مارکێت دیاری ئەکەیت واتە ئەو وڵاتەی کە ئەتەوێت کاڵای لێبهێنیتەوە لینکی پرۆدەکتەکەت پەیست ئەکەیت لە وێبسایت نێم ئەو وێبسایتە دیاری ئەکەیت کە ئەتەوێت کاڵای لێبهێنیتەوە چوس فایل سکرین شۆتی ئۆردەرەکەت ئەکەیت و پاشان وێنەکە ئەپلۆد ئەکەیت بۆ ناو ئەپلیکیشنی بازاری ئۆنلاین لە بەشی نۆت سایز کەلەر هەر تێبینیەکتان هەبێت ئەتوانن بینووسن پاشان کلیک لە سەبمیت ئەکەن ئۆردەرەکەتان بە سەرکەوتووی جێبەجێ کردووە لە بەشی مای ڕیکوێست هیستری ئەتوانن بینەری ئۆردەرەکەتان بن هەر کاتێک نرختان خۆدانرا ئەتوانن لە بەشی مای ڕیکوێست هیستری سەری ئۆردەرەکەتان بکەن و نرخی کۆتایی کە لە تۆتاڵ پرایس ئەنووسرێت ببینن و وەڵامی ئەدمین لە ئەدمین ئانسەر ببینن